لێرا کاڵەکان کەمتر لانیوەی بەهای خۆیان دەکەن. زۆرینیان چەند مانگێکی کەم بەکارهێنراون و فرۆشراونەتەوە. زۆرینەی و کەسانەی لەم مەزادخانەیەدا کاڵا و پێداویستەکانی ماڵ دەکڕن کەسانی خاوەن دەرامەت مامناوەندن بە پارەیەکی کەمتر پێداویستەکانی ماڵ دابین دەکەن. کاڵەکان زۆر و جۆراوجۆرن. بەشێکی زۆریان دەفرۆشرێن بەو هاوڵاتی عەرەبانەی کە لە ناوەڕاست و خواری عێراق نیشتەجێن. زۆر بەکاراتبی و کەم بەکاراتبی کە هات هێرە بە دەستی دوو حسابە. دەستی دووەکەش سەوای دیاتۆ ئێمەش لە شتی زۆر کۆن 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 ناکرین. شتێک کە قابلی فرۆشتنەوە بێ بۆ ماڵێک دەستباتەوە و ئیسفادی لێ بکاتەوە ئیکرین و بە قازانجێ فرۆشی. فێرە تۆ بچی تاقمی قەنەفە کوری بە شانزەوەرە قە لە شوێنێکین معقول نییە. لێرەش لەوانی هەرو قار تاقم قەنەفەیە ناڵین لۆکە بەڵام جوانە ئەبیێ ئایبە لە زیاتووی شانزەی پێبا بە چواری نوێی کرێ بە چواری کرێ بۆ ئەویش و بۆ ئێمەش ئاوایە. هەندێک لەو کاڵایانە پێشتر با نزیکەی 2000 دۆلار بە تازایی کردراون، بەڵام ئێستا هەرچەندە زۆر بەکار نەهێنراون لە دەستی دوو بە نزیکەی 350 دۆلار دەفرۆشرێنەوە. ئەوەش کارسانی بۆ ئەو کەسانە کردووە کە دەرامەتیان دیاری کراوە و ناتوانن بە پارێکی زۆر کەلوپەلی نوێ بکڕن. تاچی دە ماڵەکاڵە 20 گەڵام پیاوە لەلای ئێمە سێرگی 300 دۆلار 400 دۆلار 250 دۆلارەکەات ناچێت ینی سەری 5 گەڵا و 6 گەڵاوە. ئەو بۆ یەکێ باشە ینی بلین ساگەیەکێ زەواجەکات تێگەی دەبرای خۆ لە جیاتی ئەو چێبایی 56 گەڵا ماڵێ بکات لەلای ئێمە بە 15-20 گەڵا تەواوە بێت. جیاواز لەوانش ڕۆژانە کڕیارە گەڕۆکەکان لە کۆڵانەکانی شاردا دەگەڕێن بۆ کڕینی ئەو کاڵایانەی کەندێک کەس بەهۆی گۆڕانکاری لە ئەساسی ماڵەکەیان یاخود بە هۆکاری ماڵ گواستنەوە یان هەر هۆکارێکی دیکە کەلوپەلی ماڵەکەیان بە نرخێکی کەم دەفرۆشن. ئەوەش هەم دەبێتە سەرچاوەیەکی داهات بۆ ئەو کەسانەی ئەو کاڵایانە دەکڕن هەم ئاوادانکردنەوەی ماڵێکی تر بە بڕەپارێکی گونجاو. ڕێبازی وە کورس هاد نیوز سلێمانی.